خوش بێ ئێستا ئەچینە لای حەسیب کەرکووکی یاخود حەسیب حارس وێبسراوی یەکەی پەیامێران کاک حەسیب کۆمەڵێشتی زۆر زۆری لایە سڵاو لێ بێکا سڵاو لێ وەر سڵاو لە سەرجەم بینەرانی کەناڵی ئاسمانی کەرکووک کاک حەسیب لە ئێستا خەریکی چی وڵای حالێن ئەوە تازە وندۆزەکەم کردەوە وایتر ئێمە لە ساتەکانی بەیانییەوە کە وەکو پیشەی هەموو ڕۆژێکمان من و سەرجەم ئەو پیامێرە خۆشەویستانی کەوا لەم ژووریا کار دەکەین ئەو ئەرکەی کە لەسەرمانە بۆ نمونە کە دوێنێ باسمان کردووە یاخود لە فکرە و ئایدیامانە لە بەتەنسیق لەگەڵ بەڕێوەری کەناڵەکە لەگەڵ لێپرسراوی بەشی هەواڵ لەگەڵ فکرەی ئەو پیامێرانێکەوا کار دەکەن و ڕۆژان ناو خەڵکن تاو توێ شتەکانمان کردووە لە ئەمە ئێستا چەند تیمێکمان دەرچوونە بۆ شارەکانی هەرێم بۆ ناو شار و لە ئێستاە ئەمە پیامێرەکانمان لە قەزا ناحیەکان بۆ نمونە لە قەزای خورمات و حاڵی حازر هاوشانی پێشمەرگە قارەمانەکانن لە ناوچەی دووبست بە هەمان شێوە و ئەو تیمانی کەوا لە ناو شارش کار دەکەن بە پیامێرانی عەرەبی و کوردی و تورکمانی هەموویان سەرقاڵی ئیشەکانی خۆمان کە ڕۆژانە ئەرکمانە جێبەجێ کرد کاک حەسیب ئەم بەیانی هیچت هێنا لەگەڵ خۆتا سەمون وەشتانە وەڵاهی ئەوە لە ژور پیامێرا بۆتە نەریتێک مەسەلەن کاتێک زیاتر کە خەفەر بم لە ماڵەوە نەبم ئیتر وای لێ هاتووە کە من بێم بۆ دەوام جاروایە تەلفۆنەکەم بۆ برادران بۆ نمونە پیامێرەکانی هاوڕێمان هەر کەسێکیان بێ تەلفۆنەکەین کاکەوە من سەمون و پەنیرم هێناوە یان سەمون و ماس دێنین یان میوەیە دێنین بەڵام ئەوەی خاوە ئەهتیمامی خواردنە زیاتر خۆمم و ئەوەشی بمناسێ و خزم بێ یاخود برادر بێ یا دۆست بێ ئەزانێ کەوە حەزم لە خواردنە بە تایبەتی خێزانەکەم و سەرەکەم و کە سوکارم ئەزانن کە ئیهتیمامە دەمە خواردن بەڵێ خۆشت وابزانم قسوورت نەکردو کاتێ پەنیر و خسەمون دێنم قسووری لێ ناکەی باشێ خۆی دەریا ئەگەر بمبووری ڕێگەم پێ بدەی پرسیارێک لە کاکە حەسیب بکەم کاکە حەسیب ئایا ئەمە وای کردووە بەشێک لە کارمەندانیم کەناڵە بە تۆ بڵێن خاوەنشکۆ یاخود هەر خۆت ڕۆڵی خاوەنشکۆ بینی لە کەناڵەکە کاک حەسیب نەرگیزی هاوڕێم لە ستۆدیۆ ئەو پرسیارەت لێکا ئەڵێ تۆ لە ناو کەناڵەکە بە خاوەنشکۆ ناسراوی ئەکرێ پێمان بڵێ ئەمە هۆکار بووە بۆ ئەوەی کە بە خاوەنشکۆ ناوبری بەڵێ بە تاکید خۆش ئەزانێ کەنیزەکەم چیە خاوەشکۆ ئیشە بوو لە دراماکان کەوا ئەو ناو بڵاو بووە لە ناو بینەری شاشە کوردەکانە و لێرە ئێمە لە کەناڵی ئاسمانی کەرکووک بەگشتی و لە ژووری پیامێران بە تایبەتی پەیوەندیەکی یەکجار خۆشیمان هەیە لەگەڵ یەکتریا پەیوەندیەکی یەکجار پڕ لە ڕێز و خۆشەویستیمان هەیە لەگەڵ یەکتریا سەرجەم پیامێرەکان وەکو باسم کرد لێرە پیامێر کورد هەیە نەتەوەی تورکمان هەیە عەرەب هەیە سریانی هەیە ئەلاقەیەکی زۆر خۆشمان هەبوون جاکە مەسەلەن شتێکمانە کرد بۆ نمونە کە قسەیەکمە کردیان شتیان بڕیار دەخاوەشکۆ ئەمەش تەنها لە خۆشەویستی و ڕێزەوە سەرچاوی گرت بەڵێ من پێمیانەوت خاوەنشکۆ نەک بۆ ئەوەی کەوا سڵتەویم زۆر یاخود فەرمان دەرەکەم یاخود بڕیار دەرەکەم نادێرانەوێن بە تەنسیقێکی زۆر جوان لەگەڵ یەکتریا قسەکەین و جۆمان لە یەکتریە بێ و بیرووڕای یەکتریە گۆرە خاوەنشکۆ کە بڕیارێ دایتر هەمووی بێ جێبەجێیکا بەڵام لێرە خاوەنشکۆکەی من تەنها ڕێز و خۆشەویستیە و هیچی در سڵتەوی حەسیب ئێمان زیاد لە 3 ساڵە پێکەوەین و لە بەشی بابڵێنگەیەکەی پەیامێران نەریتێک داهاتووە لە نێو کارمەندەکان بابڵێنگەکەی پەیامێران کە هەر مانگی لە ماڵێک نانێکە خۆی نیوە ڕوانێ ئەگەر پێم بڵێ ئەم جارە سەری چێ ئەم مانگە وەڵا بە تاکید خۆت شاهێدی کە یەکەم جار ئەو فکرێمان دەست پێکرد وەکو پێتەوت من ئیهتیمامێکی باشم هەیە بۆ خواردن هاوڕێکانشم ئەوەی لە شوێنی ترش دەوامەکەن لەگەڵ ما ئازانن کە حەزم بە خواردنە بەڵێ من لە ماڵی خۆمەوە دەستم پێیکرد هەموو برادرانی خۆمان بانگەشتیەوە کرد کە نێوڕۆخانێکمان ساز کرد و خواردنێکی باش کراوە بزانم ئەوە ئیتر بووە نەریتێک لە نێو پیامێرانە هەر جاری و یەکێک لە پیامێرەکان لە ماڵی خۆیە خواردنمان بۆ سازەکا و ئێمە شەڕۆین ئەمە سێیەم جار بوو من بووم دوای کاکە هەڵکەوت بوو ئەنجا کاکە شاخەوان بوو ئێستا وا بزانم نۆبەی تۆیە ئەم جارەوە بڕیارە نۆبەی تۆ بێ بە تاکید ئەوەشی کە
كم أنا كاتو أين أخو شو يصير زي كله بين معنا وبيودي ما زياتر بتوبة وقت شون اللي نمشي كتير بكين المالي كتير يا بيزجوا اللي ركا من لقل بين ركا انترا لو أنا لقل برا كان ما زياتر تعامل كم وحلس كود كم بويا أما رز خو شو يستوى أو نري تشكل نوان معنا يهادر فهم بشكان تعامل ليه بكن و أو بوي علاقة عن زياتر خوش تربية تربية داري أجر بشيت لايها وكراني ترمل